من و تۆ کە کێشەیەکمان هەبێ ئەبێ پێش ئەوە بڕۆینە لای حاکم یان بڕۆینە لای مامۆسایەکی ئاینی کێشەکەمان بۆ حەل کا، خۆمان بیر لە قیامەتی خۆمان بکەین و ئەگەر ناحەقین واز بێنین لە مەوزوعەکە. پاشان ئەو کەسەیشی کە حوکمەکە ئەکا ئەبێ ئاگای لە خۆی بێ، خزمایەتی نەخواتەوە لە مەوزوعەکە، عەشرەتایەتی و بنەماڵەیی نەخواتەوە لە مەوزوعەکە، چونکە مەسئەلەی حوکم مەسئەلەیەکی زۆر زۆر گرنگە لە لای خوای پەروەردگار. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەسحابەکانی وا فێر کردبوو، بۆیە کاتێک ئەبوون بە خەلیفە لە پاش خۆی، بۆ نموونە عومەری کوڕی خەتاب کاتێ بوو بە خەلیفە، یەکێک لە محافزەکان کە داینابوو کاربەدەست و والی میسر بوو عەمری کوڕی عاص بوو، عەمری کوڕی عاص والی ئیمامی عومەر بوو لەسەر میسر، ڕۆژێکیان لە موسابەقەیەکی ئەسپ سوارییا کوڕێکی عەمری کوڕی عاص لەگەڵ کابرایەکی لەگەڵ کوڕێکی کابرایەکی قیبطی نەسڕانی ئەبێ بە مونافەسەیان یەعنی کابرایەک یان گەنجێکی نەسڕانی قیبطی هێشتا موسڵمان نیە غەیرە دینە لەگەڵ کوڕی ئەمیری ئەو وڵاتە کە ئەمیری میسر عەمری کوڕی عاص بوو لە زەمانی ئیمامی عومەرە. بوو بە مونافەسەیان لە ئەخیرا کابرا قیبتیەکە گەنجە قیبتیەکە دایە بەردەمیا لە ئەسپ سواریەکەی ئەمیش لە پا کە ئەو دایە بەردەمیا قەمچیەکەی هەڵگرت و قەمچیەکی داوە بان شانیا وتی پێشی کوڕی ڕێز لێنراوەکان ئەکەوی ابن الاکرمین یەعنی ئەو کەسەی کە کوڕی ڕێز لێنراوەکانە یەعنی علی اساس ئەو کوڕی ئەمیری موسڵمانانە لەوێ و چۆن ئەبێ تۆ پێشی بکەوی جا ئەویش کە گەڕایەوە بۆ ماڵ بۆ باوکی باسی کرد باوکیشی هات بۆ خزمەتی ئیمامی عومەری کوڕی خەتاب لەو سەردەمە هات بۆ خزمەتی عومەری کوڕی خەتاب لە مەدینە شکاتی لێ کرد لە عەمری کوڕی عاص عومەری کوڕی خەتابیش ناردی بە شوێنی عەمری کوڕی عاص و کوڕەکەیا بێن بۆ مەدینە کە هاتن لە بەردەمی موسڵمانانا ئە لەوێیا قەمچیەکی دا بە دەستی کابراوە وتی بەر لە کوڕی ابن الاکرمین کوڕی ڕێزلێنراوەکە دایە لە کوێت بە لەو شوێنەی پاشان بە لە باوکیشی. ئەی کابرا وتی، ئەی خەلیفەی ئیمانداران، من ئەوە لە خۆی، خۆی لێ، خۆی لێمی داوە، ئەوە حەقەکەی خۆم ئەوەیە کە بدەم لە خۆی، ئەی لە باوکی بۆ؟ وتی، ئاخر ئەو بە ناوی باوکیەوە شانازی کرد. ئەو بە ناوی باوکیەوە شانازی کرد. هەر لە سەردەمی عومەری کوڕی خەتتابە خوای لێ ڕازی بێ، کابرایەکی ڕەیس عەشرەت و خانەدان ئەچێ بۆ حەج، لە کاتی تەوافا کابرایەک نازانێ پێ ئەناتە عاباکەیا. تۆزێ ئازاری پێگەیەنێ ئەویش مشتێک ئەداتە ناو دەم و لوتیان مشتێ بە قایمی ئەویش ئیمامی عومەر لەو ساڵە لە حەجا ئەبێ دێتە خزمەتی ئیمامی عومەر شکاتی لێ ئەکا ئیمامی عومەر بانگی ئەکا و پێی ئەڵێ بانگی ڕەیس عەشرەتەکە پیاوە مەعقولەکە بانگی ئەکا و بە ئەمیش ئەڵێ بە لەو شوێنەی کە لێتی دا ئەویش ئەڵێ باشە بۆ من هەیە یەعنی وەکو بڵێی ئێمە تا ئێسە کۆیلە بووینە ڕەیس عەشرەت هەرچی بکا ئەیکا ئیتر کەیفی خۆیەتی مەسئولە دەسڵاتی هەیە فەرمووی ناخواتەوە ئیسلام یەکسانی کردن لەگەڵ یەکتریە سوا بینکم الاسلام ئیسلام یەکسانی کرد گەدە و پاشا لە ئیسلاما یەکسانە. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.